من عبد الله حاجی محمود سروکی لیستی حزبی سوسیالیست دموکراتی کوردستان بو پارلمانی کوردستان ژمارە 111 کام لیستە خاوەنی پەیام و بەرنامەی تایبەتی خۆیەتی بۆ هەڵبژاردنەکانی پەرلەمانی کوردستان. ئەلبەتە لیستەکە 100 کاندیدی لە خۆ گرتووە کە تەواوی پێگاتەکانی کۆمەڵانی خەڵک جێکراوەتەوە لە بەشەکانی ئەم لیستەدا و ئەم لیستە لە ڕووی جوگرافیاییەوە نوێنەرایەتی تەواوی هەرێمی کوردستانەکە لە هەرسێ پارێزگاکەی هەرێمی کوردستان و ئەو سنورانەی کە هەڵبژاردنەکانی پەرلەمانی کوردستان دەیانگرێتەوە. ئەلبەتە ئێمە داواکەین لە کۆمەڵانی خەڵکی کوردستان کە پشتگیری و پشتیوانی لە لیستی حزبی سۆسیالیست دیموکراتی کوردستان ژمارە 111 بکەن بۆ ئەوەی نوێنەرایەتی جەماوەری کوردستان بکات لە ئایندەدا لە نێو پەرلەمانی کوردستان. و مەهامی ئەم لیستە و ئەرکی ئەم لیستە لە ئایندەدا لە ناو پەرلەمانی کوردستان بەدەر لە دوولایەنی گرنگی پەرلەمانتاری کە چاودێری حکوومەتی هەرێمی کوردستان و دەرچواندنی یاسا بەڵێن دەدات کە ئەو یاسایانەی کە ژیان و گوزەرانی کۆمەڵانی خەڵکی کوردستانی پێوەبەندە گرنگی پێ بدات لە ئەولەوێتی کارەکانی بێ وەکو سولفەی زەواج، سولفەی ئەقار، جێکردنەوەی جێگەی نیشتە جێبوون بۆ هاوڵاتیان، هەلی کار بۆ بێکاران و لەگەڵ باشترکردنی ژیان و گوزەرانی کەسوکاری شەهیدان بە جینۆساید ناساندنی کەیسی ئەنفال، کەیسی کیمیابارانی هەڵەبجا و گرنگیدان بە تەواوی شەریحەکانی کۆمەڵانی خەڵکی کوردستان، باشترکردنی موچەی هێزی پێشمەرگەی کوردستان، هێزەکانی ناوخۆ و ئەو بەشانەی کە ژیان و گوزەرانی خەڵکی کوردستانیانی پێوەبەندە مەسەلەی لاوان، مەسەلەی ئافرەتان، مەسەلەی ئەو گەنجانی کە تا ئێستا بێکارن لە هەرێمی کوردستان، دۆزینەوەی کار بۆ هەموو بێکارانی کوردستان و هەوڵەدەین ئینشەڵا لە ئایندەدا ئەم لیستە ببێتە مایەی متمانەی دەنگدەرانی خۆی. بۆیە داواکەم لە کۆمەڵانی خەڵکی کوردستان کە متمانەی خۆیان بدەن بە لیستی حزبی سۆسیالیست دیموکراتی کوردستان کە ئەم لیستە مێژوویەکی پڕسەروەری لە خەبات و تێکۆشان و فیداکاری لە بزووتنەوەی ڕزگاری خوازی گەلی کوردستان هەیە، لە قۆناغی خەباتی ڕزگاری نیشتیمانی ڕۆڵێکی بەرچاوی بینیوە و لە ئێستاشدا لە پێکەوە ژیان و برایەتی و هاوکاری و باوەڕبوون بە ئازادی و ئازادی ڕادەربڕین و پرۆسەی دیموکراتی لە هەرێمی کوردستان بۆیە گرنگە ئەم لیستە بە ڕێژەیەکی زۆر بە نوێنەرایەتی کردنەوە بچێتە پەرلەمانی کوردستان بۆ فراهەمکردنی ئازادیەکان، ئازادی بیر و ڕا و باوەڕبوون بە گرێدانی مێژووی خەبات و تێکۆشانی گەلی کوردستان لە ڕابردوودا و باوەڕبوون بە قۆناغی ئێستا و کارکردن بۆ داهاتوو ئینشەڵا ببێتە مایەی خۆشبەختی و خۆشگوزەرانی لە ئایندەدا لە ڕێگەی نوێنەرەکانیەوە بۆ ئەوەی بتوانین ڕۆڵی باش و کارا بگێڕین و داواکەین پشتیوانی و پشتگیریمان لێ بکەن جەماوەری کوردستان بۆ ئەوەی زیاتر ببینە پشت و پەنای ئێوە، هەم لە دەرچواندنی ئەو یاسایانەی کە گرنگن و هەم لە چاودێریکردنی حکوومەتی هەرێمی کوردستان و هەم لە کاری خزمەتگوزاری و ئاوەدانی و بنیاندانەوە بۆ ئایندەی گەلی کوردستان و داکۆکی کردن بە لەبەرچاوگرتنی لایەنی قانونی بۆ گەڕانەوەی ناوچە دابڕێنراوەکانی هەرێمی کوردستان، بۆ دەرچواندنی دەستوورێکی تایبەت بە گەلی کوردستان کە ئەبێتە بنەمایەکی ئەساسی بۆ حکم و دەوڵەتداری و ئەرک و مافی تاک و کۆی هاوڵاتیانی کوردستان. بۆیە ئێمە چۆن ڕابردوودا لە نێو پەرلەمانی کوردستان کارمان کردووە بە باشترین و بە گونجاوترین و بە کاریگەرترین لایەنی خزمەتگوزاری و ئاوەدانی و پشت و پەنای ڕەنجدەران و هەژاران و جوتیارانی کوردستان بە هەمان شێوە کارەکەین
وەکو چۆن لە ڕابردوودا وەکو پێشمەرگەیەکی تێکۆشەر کارمان کردووە بۆ ئاوادانی بۆ خۆشگوزەرانی بۆ هێنانەدی ئەم ئازادی ئەم ڕێی کوردستان لەگەڵ لە بەرچاوگرتنی ڕابردوویەکی پرشنگدار و ڕێزگرتن لە کەسوکاری شەیدان ئینشەڵا لە ئایندەشدا بە هەمان ریتمی کارکردنی پێشمەرگایەتی و خەبات و تێکۆشانی قۆناغی خەباتی ڕابردوو کار بکەین بۆ خزمەتکردنی گەلی کوردستان و خزمەتکردنی سەرجەم پێگاتەکانی کۆمەڵانی خەڵکی کوردستان بۆیە داواکەین لە جەماوەری کوردستان بتمانەی خۆتان بن بە حیزبی سۆسیالیست دیموکراتی کوردستان و کاندیدەکانی ئەم حیزبە و بە خەبات و تێکۆشان و مێژووی پرسەروەری ئەم حیزبە بۆ ئەوەی ئێمەش بتوانین خزمەت بە ئێوەی جەماوەری کوردستانی خۆشەویست بکەین.